ئەوەی من بۆ یارم کرد، مەجنون بۆ لەیلای نەکرد، لە نێو درامای تورکیدا عومەر بۆ ڕەشای نەکرد، یارم زۆر بە وەفا بوو ژیانی پاشای نەکرد، پارە و ماڵی دونیای هەر هیچ تەمەشای نەکرد، لە پێناو من حیسابی لۆ باب و برای نەکرد، چەند جاران ناردمە داوای بابی تەمەنای نەکرد، 1000 ڕدێن سپیم نارد حیسابی مەلای نەکرد، هەستام چوومە کەرەکێ مەلا عەلی چای نەکرد، بابی گەلەک بێدین بوو قەت ڕووی لە تەقوای نەکرد، حیسابی لۆ حەدیس و ئایەتی خودای نەکرد، بۆ گەیشتنمان بە یەک بابی هەر ئیمزای نەکرد، بارزانی عەوڵا شێخەی بەندان دەڵێم گرد و مرد، بەندان دەڵێم دەست و برد. ئای ئاگری بەردان لە جەرگم گۆشەی ئەو چاوە جوانەی، لەبەر ئەو مەمکەت دەمرم خڕە وەکی فنجانەی، لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشە وەکی ڕیحانەی، خوایەکەی تێر ماچی بکەم ئەو گەرنە پڕ مەرجانەی، دڵدارم خۆشەویستم لە دڵم دەرکە ئەو ژانەی، تا مردن جێت نایەڵم لا نادەم لەو پەیمانەی، لە دووری مەژن و باڵات دەسوڕێم وەک پەروانەی، دەتوانم سوێندت بۆ خۆم تاچی لەو کوردستانەی، بەچی مەعنی بردوم بەو دوبرۆیە کەوانەی، دەست هەڵناگرم لە باڵای سوێند دەخۆم بەو قورئانەی، بە دڵ و گیان خۆشم دەوێ بوویمە شێت و دێوانەی، پایەدار بێ ڕەزا دەزانم چەند پیاوانەی، ژیای شەماڵ شێخانی دانیشتوومە لەو شانەی، گۆڤەندی مام شێروانی قەت نایدەم بە بێگانەی، ئەمەی شەماڵ شێخانی دەزانم چەند مەردانەی، لە خۆشی ئەو چیایەی دەسوڕێم وەک پەروانەی، شادی کاک مستەفایە زانیم مەرد و مەردانەی، بۆ ئەمەی عازی ڕەقیب ئەو بەندەمە و هادانە، سوێند دەخۆم بەو قورئانەی، لەگەر عەلی ساڵەی دەزانم چەند پیاوانەی، دووبارە بۆ ڕەزایە دانیشتوومە لەو شانەی، بێمە باسی کۆنکانی سوێند دەخۆم بەو قورئانەی، 300 گەمەی دۆڕاندیا و مانگی ڕەمەزانەی. هەر شەوانە دادەنیشم قەڵەمێک بە دەستمەوە، هەرچی ئیلهامی جوانە دێتە فکر و هەستمەوە، هەر زۆری لەسەر برادەریە هەرچیەکی دەینووسمەوە، هەرکێ زمانی درێژ بێ زمانی دەبەستمەوە، هەموو کەسیش ئیوەی نیە ئەمن لێی هەر بستمەوە، یان خۆم بینمە ڕێزیوی بەرەو ڕووی ڕاوەستمەوە، بەخوای بە یەک کەلیمەی لە جێی خۆی دەیبەستمەوە، بەڵام گەر بە برایانە دەستت بێخێ دەستمەوە، شانازیت پێوە دەکەم لەبەرت هەر دەستمەوە، ساڵیادی عەلی بۆ عەلی ساڵەی دەیڵێم و دەیڵێمەوە، هەر بژی مامە سەید مەوزوعان دەکاتەوە، مەوزوعان دەکاتەوە، ئەمن ڕەزای دەزا ئەمن ڕەزای دەناسم هیچ کەس لێی ناباتەوە. ئای سەر تۆپا لە هەولێرێ دەردت لە ژیانم خانزاد، خۆشم دەوێی بە دڵ و گیان ساتێ تۆم ناسی لە یاد، هێندە شەیدا یەکدینە بووینە شیرین و فەرات، خەڵکی لە کەیف و سەفەر منیش دڵتەنگ و ناشاد، خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێتن لە فریاد، هەتا ئەو کچە بۆم نەبی لە ژیان ناگەم بایە مراد، لەسەر سینگی دەخەوم هەر وەک دۆشەک و لباد، خوانەکا بۆ من نەبی دەبمە عەشاش و موعتاد، ئەمەی سامی ئاغای قەت قەتم ناچێ لە یاد، داوای ئەو بەندەی کردووە هەر وای ببینم دڵشاد، لە دەستا و ژینە تاڵەی هاوار و داد و بێداد، بۆ هیچ کەس وەفای نییە زەمانەی زاڵم و عیناد، بێ ئومێدم لەو ژینەی تێیدا ناگەم بایە مراد، نەفرەت بێ لە زەمانەی پڕ درۆ فتنە و فەساد، سێ کەس دڵیان پێ خۆشە نامەرد و عیز و گەواد، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی چەتە و زەلات، خۆش بە حاڵی ئەو کەسەی دەژی سەربەست و ئازاد، بۆ ڕەزا و بۆ ژیای لێو پیرۆز بێ عید میلاد، لەگەڵ ئەمە بەندۆیمە خوایە بگا بە مراد، ئەمەی شەماڵ شێخانی دووربی لە فتنە و فەساد، دووربی لە فتنە و فەساد. ئەی 2000 جار سوێند دەخۆم بە ئایەت و قورعانی، بەندی من بەم مەعنایە خەڵکی هەمووی دەزانی، زۆری لۆ کەمی ناڵێم گوێم دەنێ زۆر بە جوانی، خەڵکی ئێستا بێزارە لە خۆی و لە ژیانی، کابرا دۆست ڕاستی دەکا لەگەڵ برادەرەکانی، کابرا دۆستاتی دەکا لەگەڵ برادەرەکانی، پایەدار بێنە ناڵێ دەیڵێم بەند و گۆرانی، ئەو گەعدە گەعدەی کێیە ڕەزای شەماڵ شێخانی، لەگەر مام سەیدی دەیڵێن دەیڵێن بەند و گۆرانی، هەر لەسەر یەو مەوزوعەی لە مەوزوعی کۆنکانی، ڕەزای شەماڵ شێخانی کەس وەک تۆی لێ نازانی. ئای ئەو قەلناسەم بۆ بێنن تاخم و دوربینەکەی، ئەو ئەسپە شوێتەی بێنن سابڵاغی بێزینەکەی، ئەو قسەی دەبایەم و دەڕۆم قیڕسی لە خینەکەی. قاقا و پێکەنینەکەی، ئاگریزە زێڕینەکەی، کەتیمە کەمینەکەی، وشمی چاوە شینەکەی، جوانە لار و لەنجەکەی، چەند جوان هات و چۆ دەکەی، جاگەر دێت و ڕادەبرێ لەگەڵ مێردە گۆجەکەی، بۆ شێروە شێخانی زۆرم تەمەشا دەکەی، ساڵیادی ڕەزایە هانێ ئەوە بەندەکەی، ئەمەی شەماڵ شێخانی دەخدایە لەمنینەکەی، لەگەڵ ئەمە بەندۆیمە ئەشهەد جوانی زور دەکەی، ئەتۆ ڕەزای ناناسی سوێندم بە سەیدی مەکەی، ئەوەندەی دۆڕاندیە ڕاتیە لە وەزعەکەی. هەی لە بەرێ و بەژنە دەمرم دەرد لە ماڵم پەرە کافری بێ دین وەرە لە بۆ جێژوانم وەرە لە بەرێ و برۆیە دەمرم تیژە دەڵێی خەنجەرە بە قوربانی تۆی دەکەم هەرچی موڵکی پشدەرە ڕەزای شەماڵ شێخانی سوێندم بەو پێغەمبەرە لەبەر خاتری ڕەزایە دەڵێی زەختم لەسەرە ڕەزای شەماڵ شێخانی سوێندم بەو پێغەمبەرە لە مەوزوعی کۆکانی لە مەوزوعی کۆکانی ناو دەستی پڕ جۆکەرە یەکەمی بێ ڕکابەرە. ئای بۆ هیچ کەس وەفای نیە نەعلەت لە دونیای فانی کێ وەکو من بەدبەختە چارە ڕەشە لە ژیانی خۆشیم لە دونیا نەدی بێجگە لە ماڵ وێرانی ئەمشەو بە غەمباریەوە گریاو تا بەیانی هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی هاوارم کرد خودایە تۆ پاشای گشت ژیانی لەو ژیانم نەجاتدا بە سوکی و بە ئاسانی ئاواتم ژیانێک بوو بژیم بە کامەرانی کەسی ئەویشم نەدی نەژیان بە شادومانی پایەدار بێ ڕەزا خۆم دەکەم بە قوربانی من شەماڵم خۆش دەوێ بە یادی مام شەماڵی مەردی و لە مەرێدەکانی ساڵیادی ڕەزایە دوور بێ لە نیگەرانی ساڵیادی کاکە ژیاشە ماچ دەکەم چاوەکانی هاتووە بە خێری دێنم گۆڤە شێروان شێخانی چاوەکانی ماچ دەکەم وەستایە لە کۆکانی ئەمان مامە ڕەزا قەت هیچی لێ نازانی. هەی لە بەرێ و بەژنە دەمرم دەرد لە ماڵم خەندان هەی لە بەرێ و لێوە دەمرم شیرنە بە وێنەی قەندان بێجگە لە منی ماڵ وێران وەعدت داوە بە چەندان بێوەفایی من وێنە سەرگەردانم سەرگەردان ڕەزای شەماڵ شێخانی حاڵی دەکەم بە بەندان هەر سلاحی باشە بەخوای دەینێرتە کۆنکان بەخوای دەینێرتە کۆنکان. ئایە شیرینی دەڵێی قەندی دەڵێی ترێی پەیوەندی بەینەکە لێم دڵمەندی سەید و خەلیفە و مەلا کەتنە داوی کەمەندی ئای لەبەر نازی شەوێ یا لەبەر بازی بەندی سەرسام و تەعجوب ماوم چۆنە بە گولەی وە بەندی بۆکانت بۆ ئەرزانە هەتا پشت کەمەربەندی خانت لەسەر دەژێڕم مەخسوس کارخانەی قەندی تا با تێبخڕێن دێنێ هەتا لای ئوسوکەندی پایەدار بێ مەڕوان بۆچی لە من دڵمەندی دووبارە بۆ ژیایە هەوای دەدەم سەد بەندی ئەمەی شەماڵ شێخانی دەیڵێم وەکو مامەندی پایەدار بێ ڕەزا پایەدار بێ ڕەزا بۆچی لە من دڵمەندی دووبارە بۆ ڕەزایە هەوای دەدەم سەد بەندی هێشتا سەد سارد مایە بۆ بگەیتە گۆڤەندی. هەی لەبەر ئەو چاوە دەمرم دەرد لە ماڵم لوولە لەبەر ئەو زولفە دەمرم لەسەر دوو شانت لوولە ئاخر دڵەی دێوانەم لە بۆت مات و مەلوولە یارم بە خۆی دەنازێ ئەوە چیە کچە مەسوولە ڕەزای شەماڵ شێخانی لە کۆنکانی عەجوولە ڕەزای شەماڵ شێخانی لە کۆنکانی عەجوولە هەر دەڵێی نوشتەی دەکا دایمەن ناو دەستی فوولە. کێشی بەتینم بۆم باجی مامۆستای کەن بێ بخوێنێ یاسینم بە دەستوراتی شەرعی سێوە سێت و تەڵقینم بۆم باجی یاری خۆم کەن با تێر تێری ببینم یەکجار سەر کوڵمەی ماسکەم بەزایع ناچێشینم نازدارەی نازەنینم خانمی چین و ماچینم ماڵیان لە ماڵمان دوورە ساڵێ جارەک نایبینم پایەدار بێ ڕەزا دۆست و برای شیرینم من عەسەنم خۆش دەوێ هەر بە زیندووی بیبینم بە سەربەرزی بیبینم یارەکەی لە دهۆکە سوێن بە ئیمان و دینم. پایەدار بێ گۆڤەند، هەر بە فولی بتبینم، هەر بە فولی بتبینم. هەی دەمێ دێ دەمێ نایە زولفی ئەودا ئەودایە، هەی لێی دەنێ لە گورینجی تۆڕێ دوارەی دێنتە سەمایە، وەی وەی بە گوڵەوانی بم ناشکە تاقانەی دایە. زولفە دەمرم لەسەر شانی دوولایە، لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی دوولایە، پایەدار بێ حەسەن لە لای بەندۆی برایە، پایەدار بێ حەسەن لە کۆنکانی بەڵایە، وەڵا مامە گۆڤەند قەت قەت دەرەق قەت نایە، بەخوای دایمان دۆڕایە. ئای چارەیە و شێت بوونەی من لای تۆیا ڕوح و گیانم، ئەتۆ شێخی مورشیدی منیش دێوانەی شێوانم، شێتی دی بە زۆر دێنن من بۆ خۆم لێت مێوانم، بۆ شێتەی لە نێو دەسم ئەویش لە تۆی دەزانم، حەق بە سەدێک لە شێت بم بۆ تۆ ئارامی ژیانم، والنەبی لە چاوانم گوڵی باغی ژیانم، ئەو هەوارە چۆڵ نەکەی ئاسوودەی ژیانم، بە چاوی یا بە زولفی شێتی کردوم نازانم، بۆ ڕەزا و ژیایە مەمنونی هەردووکیانم، ئەمەی شەماڵ شێخانی لەمێژە چاوەڕوانم، هەر پایەدار بێ گۆڤەند دەیڵێم مەتا دەتوانم، دووبارە کاک ڕەزا جێ بدە بەندەکانم، بەراوردەکت دۆڕان سوێن بە دین و ئیمانم، سوێن بە دین و ئیمانم. هەی لەبەر ئەو بەژنەی دەمرم دۆستی بە دڵم ئەو کچەیە، هەی ساند بە لار و لەنجەیە، هەلەبەر ئەو لێوە دەمرم هەدڵێ جەوژە زەردەیە، هەدڵم یاری نەشمیلە وەعدی جەژوانم دەیە، پایەدار بێ مام سەید لە حزوورە ئەوەتەیە، ئەگەر بڕوام پێ ناکەی ئەوەش بەڵگەیە، بەخوای ئەوەش بەڵگەیە. ئای لەسەر هیچ و خۆڕایی بێ هۆ دڵم دەشێنێ، خەریکی ئینتەرنێتە ئێستا هیچ کەس نادوێنێ، دەڕواتن بۆ هەر شوێنێ مۆبایلەکەی دەردێنێ، ڕسمێکی سێڵفی دەگرێ دەست ناو لای دەبەزێنێ، هەر کەس وەک من بیبینێ سەری لێ سوڕ دەمێنێ، جوانی وەک تۆم نەدیتیە لە پشت دەروم بتوێنێ، ئەمەی شەماڵ شێخانی ئەو ژیایەم بۆ بمێنێ، هەر پایەدار بێ ڕەزا بەندە بەندە پێک دێنێ، چیای شەماڵ شێخانی نەڵێی ناوم ناهێنێ، دووبارە بۆ گۆڤەندی بەندە بەندە پێک دێنێ، کاک مەهدی شێخانی شاری هەولێرێ دێنێ، لەگەڵ ئەمە بەندۆیمە وەک نێرە کەوتە خوێنێ، دووبارە بۆ ڕەزایە بە جوانی تێم ڕامێنێ، گەر لەسەر پارە بکەی یەک دینارت نامێنێ. دلم هەرێ و چاوت دەمرم دەرد لە ماڵم زێنێ، ئای ماشەڵا یارم جوانە جوانیەکەی خۆی دەنوێنێ، بێ وەفای ئەو ڕۆی من بووی وەفات نەبوو دوێنێ، ئەگەر یارەکەم جوانە هەر هەموو هەولێر دێنێ، پایەدار بێ مام سەید ئەشهەد چاکی پێک دێنێ، تۆ گۆڤەندی ناناسی هەموو ڕۆژ دەدۆڕێنێ. ئای لە گیانم ڕابی چەوری دەڵێی کەبابی مەستی دەڵێی شەرابی مەخبەری قەت کۆل نابی سەد ساڵی لەگەڵی دابی سەد ساڵ خونچە بپشکوێ بێ بلبل بەهار نابی چی بکەم دڵ گرتوویەتی بە کەس تەوەلا نابی دۆستی چاک خراپ نییە پیاو گەر بۆی هەڵوەدابی وەک دۆستی خراپ نییە پیاو دەکوژی بە عەزابی دەتینیتە خوارەوە گەر لەسەر تەختی شابی چیای شەماڵ شێخانی ڕەحمەت لە بابی بابی ئەمەی شەماڵ شێخانی پایەدار بێ خوایە هەتا ماوە ئاغابی ئەگەر گۆڤەند لێرەبی قەت کەم کەسریم نابی سوێن بە دین و ئیمانم نەمزانیە دۆڕاوی نەمزانیە دۆڕاوی. هەی دێوانە مە دێوانە دەرد لە من پەروانە هەی لەبەر یەو زولفەی دەمرم چەڵەی لێ بێ جوانە لە سایەی عەشقی تۆیا فەرهادم لەو کێوانە هەی مەحبەینێ مەمکێ یارم فەقەت پەنجەی مێوانە مەحبەینێ مەمکێ یارم فەقەت پەنجەی نێوانە لەبەر خاتری ڕەزایە حەمە بەندۆ مێوانە ژیای شەماڵ شێخانی بۆی دەڵێم لەو بەندانە بێ بەڵا بێ قن گۆڤەند جێ بگرە لەو بەندانە ئەمن بەڵگەکەم بینی گۆڤەند گیان دەستت جوانە. ئای بەهاری وشتران لە پاشا زێڕ و زێو و قوماشە مەزڵی یارم لە کێیە بۆکان و ئیندر خاشە ئەگەر یارم لێم تۆرە من نامهەوێ عاشە ئاخر یاری نازەنین بۆچی لێم دەکەی ئاشا بۆچی لە قیمەم دەدەی دەمکەی بای گەروی ئاشا سلەیمانت بۆ هەرزانم مەخسوس سەمرایم پاشا پایەدار بێ گۆڤەند زۆرم دەکەی تەماشا من گۆڤەندم خۆش دەوێ یەکەم لاعیبە و باشە لەگەڵ کاک مستەفای دایم و سەعاد ولداشا شاد و نەود و ولداشا. هەی ماشەڵا یارم جوانە. بە دوو زولفی شۆڕێ. ئەگەر دەڵێم یارەکەم بۆچی دڵت دەگۆڕێ؟ وەعدی جێژوانم وێدا یەکجار بۆم وەرە ژۆرێ. لەبەر ئەو چاوە دەمرم جوانە وەک لازک تۆرێ. بێ بەڵا بێ مام سەید مامە گۆڤەندە تۆرێ. بەڵام من بەڵگەم لایە هەموو جارێ دەدۆڕێ. ئای لەسەر چی لە مەزیزی بۆچی زیزی نامدوێنی؟ هەر بۆیەم زۆر خۆش دەوێ شل لە بەستێ پشتێنی. بەین و بەینە ڵا جوانە ڕوومەت وەک بەفر و خوێنی. بە هەرزانی بیفرۆشی شاری هەولێرێ دێنی. ساڵیادی ژیایە ئەو یادگاریە دەمێنی. ئەمەی شەماڵ شێخانی زۆرم تێڕادەمێنی. چیای شەماڵ شێخانی هەچ شکستێ نەهێنی. دووبارە بۆ ڕەزایە بەندە بەندە پێک دێنی. لەگەڵ ئەمە بەندۆیمە وەک نێرە کەوتە خوێنی. پایەدار بێ گۆڤەند بەندە بەندە پێک دێنی. پایەدار بێ گۆڤەند هەرچیز دڵم نەشێنی. دووبارە گۆڤەندی بەندە بەندە پێک دێنی. هەرچی ئاتۆ میوانە بەندە بە خێریان دێنی. گۆڤەند یەکەم لاعیبە نەمزانیان بدۆڕێنی. هەی دەوای دەردەکەم پەرە تیژە دەڵێ بیبەرە. وەرەها بە قوربانت بم لە بۆ جێژوانم وەرە. لەبەرەو برۆیەی دەمرم تیژە دەڵێ خەنجەرە. ئەی ماشەڵا یارم جوانە دەڵێ کۆتری فەنەرە. بێ بەڵا بێ مام سەید ئەو جوابم کاریگەرە. بێ بەڵا بێ مام سەید ئەو جوابم کاریگەرە. بە قورعان ماما حەسەن سوێندم بۆ پێغەمبەرە. مام سەید لۆم ڕۆکەوە 300 گەمەی لەسەرە. 300 گەمەی لەسەرە. ئای کوڵمەی دۆشا و ماسی قەوسی ئەبرۆی وەک داسی. شەهێنی ئەجێلاسی چەندە جوانە لیباسی. داڕواوەشی ڕیاسی بۆ خۆ لێگۆڕایە ئەو ساڵ هیچ کەس ناناسی. فیز و هەوای بۆچیە بە یەک تاقە کراسی. خدای بۆ خۆی دەزانی نەمدی نەکرا نەمناسی. دەڕوا خۆی دەلەنجێنێ وەک سەیارەی ڕیاسی. مەحموود گعێتلی تا مردنێ دەکەم باسی. دووبارە بۆ ژیایە زانیم مەردێکی خاسی. لەگەڵ کاکە گۆڤەندی تەشەکول و سوپاسی. گۆڤەند هێزیرەکە زانایە وەک هەیاسی. ئەمە یەکەم لاعیبە بەخوایەت و نایناسی. هەی لەبەر ئەو چاوە دەمرم دەرد لە ماڵم شەمە. لەبەر ئەومم کە دەمرم لە من بۆتە دیشتەمە. دەچمە جێژوانی یارم هەموو هەفتەم پێشەمە. ئەو کوڕەی شەماڵ شێخانی دەک بێ بەڵا بێ حەمە. ئای حەمە بەندۆ دەیڵێ بە بەندان دەکاگەمە. پایەدار بێ حەسەن لەگەڵ ئەو حەسەن نەما. سێ بەسیام تەلاقەوێ بە کۆنکان دەکاگەمە. ئایار بە کوچەیدا ڕابرد زوو لایدا ماڵی ئێمەم. ماوەی ساتێ دانیشت نەمزانی کاری پێمە. ئەنگوستی لەشی جێشت هەتا مردنێ پێمە. شەرتە قەت نەیفەوتێ لە کوڕە تاڵیان هەڵداوە. چادر و ڕەشمار و خێمە چەندی لە باڵای جوانە ئەو گوڵ گوارە و خەزێمە. پایەدار بێ ڕەزا هەم دۆستە هەم هاوڕێمە. لەگەڵ ئەو کاک حەسەنەی دەزانم چاوەڕێمە. شادی عەمەم بەندۆیە مادەم ئومێدت پێمە. 12 کۆکانی بێنە لەو بەندەی چاوەڕێمە. بۆ ڕەزا و حەسەنی هیوایەتیان بیێمە. هیوایەتیان بیێمە. هەی دەردت لە ماڵم لاکە تاکەیە و لاکە لاک. هەی دڵی شێت و دێوانم لە سوێی نازت هیلاکە. لەبەر ئەو لێوە دەمرم دۆستی بەدڵم دڵ پاکە. بێ بەڵا بێ مام سەید دەیناسم دۆستی چاکە. پایەدار بێ ڕەزا دەیکەم مەولاکە لاکە. ئای حەمە بەندۆ دەیڵێ بە جوانی تەمەشاکە. بەخوای ناحەقی ناگرم بی ئێم سەیارەی چاکە. ئای بەگرمەی دەڵێ بایە بەهاڕەی دەڵێ هۆکە. بەین و بەینەڵا جوانە جوانی زاخۆ دهۆکە. قەولی داوە بۆی بکڕم بۆی بێنم گۆبەرۆکە. جا قابیلە بەسینەی نەرم و شلە وەک لۆکە. باڵای عەتر و گوڵاوی ناوازاڕی دەبۆکە. زولفی چینی چەند جوانە هەر دەڵێ چڵە نۆکە. ئەفساڵانی بۆ شێت بووم هاتە سەرم زنۆکە. بەرزی عوسمان عەنتەر تا بۆی دەڵێ ماو شۆکە. هەر پایەدار بێ هەمزە ئەو بی ئێمەکەی لۆکە. ئەو بی ئێمەکەی لۆکە. هەی سەرچۆپی ئێمە جوانان. دەوە. ئەی دەردم لەیلی ئەی خاڵێ لەسەر کوڵمیە جوانە مەعلومەی نییە شاجوانەکەی هەولێر و گوڵی سلەیمانیە ڕەزای شەماڵ شێخانی دەیڵێمەو گۆرانیە دەک بێ بەڵا بێ ڕەزا مەردی لەو نەوعەی نییە بەخوای سەیارەی بی ئێم تەیارەی سەر عەردیە تەیارەی سەر عەردیە. ئای یارم دەستەکانیە جوان دادەنێ پانیە دیارە بە سەر و شەدەی ئەگەر مکوریانیە چاوشینی پرس زەرد و لێم وایانیە و بەبێ باڵت هەڵناکەم یەک دەقە یەک سانیە پایەدارم بێ خوایە شادی کاک میرانیە بۆ کوڕەی مەحمود ئاسکەی بۆ تۆ ئەو گۆرانیە بیەم سەیارەی چاکە لەبەرەوەی ئەڵمانیا لەبەرەوەی ئەڵمانیا. هەی دەوای دەردم مەلەکە چەند جوانە لەنجەی دەکا هەی لار و لەنجەی ئەو یارە پیاوی دێوانە دەکا لار و لەنجەی ئەو یارە پیاوی دێوانە دەکا ئەگەر یارم لێم دوورە شنەی باگەمەی دەکا پایەدار بێ ڕەزا بەندەکەم جێرەی دەکا بەخۆ ئەبەو بی ئێمەی گێچی پێ قەپات دەکا بەخۆ ئەبەو بی ئێمەی گێچی پێ قەپات دەکا. ئای ماشێنی بەعریاتوە زادەکەی دەستەندازە دەچمەوە لای یاری خۆم ماڵیان لە کانی نازە ئاوەدان بەستە پیازە بەرز و لێژ و هەورازە دوێنێ تووشی ئەو کچەی بووم دیم لە دەرکەی دەروازە سڵاوم لە بەژنێ کرد لەو چاو شەهێن و بازە پێم گوت بۆ تەنیا ماچێ زاڵم نەیدا ئیجازە بە پێش دەرچیان داهاتم دوو کۆتران گازە گازە تەماعیم لە چیژە کرد دایکی دەیگۆ بیخوازە هەرچەند جاری دەیبینم دەڵێ بچینە موغازە تەنورە جوان ناتووە بۆم بکڕە یەشی تازە ئەگەر قلێکت کڕی ماچ بکە بێ ئەندازە پایەدار بێ ڕەزا ئەشهەد و سەرفرازە عەمەی شەماڵ شێخانی لارادەم لەو ڕێبازە پێم وا دۆزی پێیە و هیوایەتی فەقازە ساڵیادی ژیایە کار لە کاران ترازە گۆڤە شێروان شێخانی لە مسلی هەڵۆ بازە هێمن ئەو ئۆرگەی لێدا ڕەنجا تۆش بەو سازە. هەی چاوت وەک چاوی بازان ئەمنت کوشتوە بە نازان هەی چاوت وەک چاوی بازان ئەمنت کوشتوە بە نازان وەسفی جوانی تۆ ناکرێ تۆ جوانی لە ناو شازان لەبەرچی ژیانی من ڕووی کردە ناو هەورازان بەسە درۆ و تەڵەکە وەک چەقەڵ و فێڵبازان تۆیان لێم دوور خستەوە کارمان لە کار ترازان تۆیان دا و کابرایەی بە سعرەکی زۆر هەرزان دەبڕۆ عەمرت نەمێنێ تۆیان لە خەمان گەوزان شەوانە لە دووری تۆ موعتادم لەسەر مێزان پایەدار بێ حەمە بۆ حەمەی سەباحی نەیبینم بە بێ نازان لە بۆ مەحمود گێتڵی بۆ مەحمود گحێتڵی بۆی خۆش دەڵێم ئاوازان تەک بێ بەڵا بێ ڕەزا توون بەهای لەوە ئازان بەخۆ ئەبەو بی ئێمەی دەیداتە بەر فەقازان. ئای جوانە هەزار ماشەڵا ددان ئاڵتون و تەڵا وەکو خونچە دەپشوێ جوانە لە شێوەی گەڵا بێ تو ئەو کچە بۆ من بی بێ کێشە و دەرد و بەڵا بچمە پێشێ بیخوازم نەبێتە شەڕ و هەڵا دەبمە سۆفی و خەلیفە هەر دەڵێم ئەڵڵا ئەڵڵا هەرچەندی نوێژم چووبێ دەیگێڕمەوە بە قەڵا گۆڤەند شێروان شێخانی مەشهورە لە نێو قەڵا دووبارە بۆ ڕەزایە تەوەکول تەعالەڵا بۆ عەمەی سەباعی چەندە قۆزە ماشەڵا ساڵیادی ژیایە دوور بێ لە دەرد و بەڵا چەندە قۆزە ماشەڵا چەندە قۆزە ماشەڵا. هەی لە دارەی ئەو دنیایە شێت بوومە بۆ شلێران خاڵی سەر سینگیان جوانە هەر وەک نانی سەر سێران ئاخر یاری نەشمیلە ئەمنت کوشتوە بە فێران بە قوربانی تۆی دەکەم هەموو خەڵکی هەولێران بێ بەڵا بێ سەید بۆت دەڵێم بۆت دەڵێم ئەوڕۆکە دێر بە دێران واز لە بی ئێمی بینا بۆ ئەمنت نەبردە ئێران منت نەبردە ئێران. ئەی زۆر دەمێکە تامەزرۆی سەر سینگ و ئاگری زەیتۆم لە داخی بێ مەیلەکەت دەڵێم سەفەر کەم بڕۆم هێم بە دوای ئەشقت کەوتم مێزی تیا نەما ئەژنۆم جارێک وەرە جێژوانم من خەم نەما ئەوەل نەیخۆم پایەدار بێ ڕەزا لەسەر ئەو بەندەی دەڕۆم گۆڤە شێروان شێخانی تۆم خۆشتر دەوێ لە خۆم هەر پایەدار بێ ژیا پایەدار بێ ژیا ئۆباڵی تۆ بە ئەستۆم پایەدار بێ عەمە من چوکەی عەمە بەندۆم وەعدم دا بچمە ئێران بەخوای دەتبەم لەگەڵ خۆم بەخوای دەتبەم لەگەڵ خۆم. حەقی باڵای بێگەردم یاری جوان و نەشمیلە لە سوێی نازەکەت مردم یاری جوان و نەشمیلە لە سوێی نازەکەت مردم هەرچی خۆشی و شادی بوو گیانە هەر ئەتۆ بردم هەرچی خۆشی و شادی بوو گیانە ئەتۆ لێت بردم پایەدار بێ سەید چوکەی مامە سەیدم. جارەکەت کەش پێت گوتم بەڵام سەید نەتبردم، بەڵام سەید نەتبردم. جوانی وەک تۆم نەدیتیەم لە سلەیمانی و هەولێرێ، هێندە زندی و زۆرزانە بە پیاوی ڕادەبوێرێ. چی لە دڵی شێت بکەم ئەو جوانەی هەڵدەبژێرێ، لە بۆم نایەتە ژوانێ لەبەر کاکی ناوێرێ. ئەوڕۆ گەلێ تووڕەیە خۆزگەم بە دوێنێ و پێرێ، دوو شەوە چاوەڕوانم نامەم لە بۆ نانێرێ. هەزار ماشەڵڵا جوانە نانی دەکا بە سێرێ، هەموو دەست و پەنجەی سوا لەبەر دۆشینی چێرێ. عەمە ژیان نەچوویمە یاڵڵا لەسەر خێرێ، دووبارە عەمە بەندۆ با پێم نەڵێ ناوێرێ. یەک جار بێیە ئێران نایەیتەوە هەولێرێ. هەی یارێکی جوانم هەیە بە دەردی دڵ نازانێ، هەر دەڵێی دێم و دێم و هەر دەڵێی دێم و دێم و وەفای دەردان نازانێ. ئاخر یاری نەجمیلە وەفای جارانت کوانێ؟ پایەدار بێ مام سەید وەک هەڵدەگرێ مەیدانێ، هەر دەڵێی دەتبەم دەتبەم فەرموو ڕۆژە چی دانێ. ئای ئەگەر یار قەولم پێدا خۆ من وەک تەلی سازم، لەو یارەی ئەمین دەبم دەچمە پێشێ دەیخوازم. یارمەتیم دەی لەو کارەی هاوەریا موسای کازم، ئاوات و ئارەزوومە ببیە مەعرەمی ڕازم. لەگەڵ عەمە بەندۆیمە لانادەم لە ڕێبازم، دەیبەمە ئێرانێ پایەدار بێ خوایە دایمە بەوی دەنازم. سێ بە سێم تەڵاق کەوێ بەسەر چووە جەوازم، بەسەر چووە جەوازم. هەی یارێکی جوانم هەیە ماشەڵا جوانە پرسی، ماشەڵا خڕ و خەپی هێن خەپەی دەڵێ ورچی. مام سەید غەڵەت مەڕۆ بەخوای بەبێ من دەچی. هەی دەوای دەردم لەیلەیە مەمکی دەڵێی هەرمەیە، هەر ماڵە یارم لە کێیە؟ ئەو دێیان نا ئەو دێیان لەبەر ئێو چاوە دەمرم، ڕەشە دەڵێی ترێیە. پایەدار بێ سەید خۆی مەوجودە و گوێی لێیە، بەخوای بە سوحبەت وا دەڵێم ئەمن چیشم بەوێیە. ئایا دوای دەردم لەیلیە لە جوانی وێنە، مەگڕ و مامەش و پیران جوانێکی وای لێ نییە. جا گەر نەمدەیتێ ماچەیا و گندەژێم بۆ چییە؟ لە هەولێرێ بار دەکەم خۆ مرشی بابم نییە. دەچمە کاو لە سیاوی هەمووی برنج و نەویە، ساڵیادی ژیایە با نەڵێ وەفای نییە. من گۆڤەندم خۆش دەوێ بەخوای کە ڕەبیە، سیای شەماڵ شێخانی بۆچی لە من دیار نییە؟ لەگەڵ عەمە بەندۆیمە دۆستی ئامانج یاخیە، سێ وە سێم تەڵاق کەوێ سوعبەت نیوەی ڕاستیە. هەی دەردت لە ماڵ مامە جوانێ بۆ تۆ نەمامە، لەبەر یەو زولفەت دەمرم دەڵێ تو لە نەمامە. وەرها بە قوربانت بم چەند ساڵە بۆت نەمامە، بێ بەڵا بێ سەید فەرقی پێ ناکەم برامە. پایەدار بێ سەید فەرقی پێ ناکەم برامە، بە شانازیەوە دەیڵێم لە گەعدەی مام ڕەزامە. سەید بەخۆم سوعبەت چیمە بەخوای بەخۆمەو هامە. ئای شیرنە دەڵێ شەربەتە جوانە ڕەزا جەنەتە، خاکی بۆکانێ پێ بدەی هێشتا نیوە قیمەتە. خودا بۆ خۆی دەزانێ لە باڵا کەڵەگەتە، جا گەر خودا بتداتێ دۆستی جوان لەر نیعمەتە. شەوان تاکو سبیانێ بەو ئایفۆنەی لە خەتە، لەگەڵ ڕەفیقەکانی هەر خەریکی سوعبەتە. جوابی من ناداتەوە دایمەن لێم لە هەنجەتە، لەوەر چیە نازانم بۆ وا لە من بێمنەتە. ساڵیادی ڕەزایە ئەو ئاهەنگە تایبەتە، گۆڤە شێروان شێخانی چون لە حزوورەوە وەتە. عەمەی شەماڵ شێخانی دەڵێ ڕەیس حکومەتە، ئەمن ژیان خۆش دەوێ بۆی دەڵێم لەو بابەتە. لەگەڵ عەمە بەندۆیمە ئەشهەدوو بە غیرەتە، ئەمن زۆرم خۆش دەوێ زۆری مەرەق سوعبەتە. هەی. هەی لەبەر ئێو بەژنە دەمرم، دەردت لە من عەلیمە، وەسفی جوانیەکەت دەکەم بە بەند و بە کەلیمە، ئەو گۆرانیەت بۆ دەڵێم ئەگەر وەت بێ مهیمە، ئەو بەندانەت بۆ دەڵێم گەر ئەوەت پێ مهیمە، ئەوڕۆکە بە شانازیەوە لەگەر مام سەیدیمە، پایەدار بێ ڕزا ئەوڕۆ لەگە عەدەویمە، بەخۆ ئەبەو بی ئێمەی ماشەڵا زۆر مهیمە، مام سەیدیش دەمناسیە کەسێکی سوحبەتیمە. ئای سەردەشت و سەقز و بانە بە چاوێکت هەرزانە هەڵاتن عەوتەوانە دەوای دەردم شیلانە تەیارەی دوو پەروانە ئەو ببتا هەلیکۆپتەر لە دوای دەبمە پەروانە نەعبەینی سینگ و مەمکی ئیلا دوو پەنجە پانە شەیدای زین و کاکەمەم من کوشتەی تیر و تانە لە شەیدایی دامەزنون وەک من نەبووە دێوانە فەرهاد بە قڵیژی کوژرا من بە زەوری زەمانە سەردەشتت بە قوربانیە هەتا ناو ماڵی بانە پایەدار بێ ڕەزا لەگەڵم شان بە شانە ئەو ساڵیادەی پیرۆز بێ دەڵێ ئاغا سوڵتانە ڕەزای شەماڵ شێخانی ئەو بیەمەی لێزوانە لەگەڵ کاکە ژیای ساڵیادی هەردووکیانە بۆ چیا و بۆ ئەمەش پایەدار بێ خوایە پایەدار بێ خوایە زوو زوو تو دانە دانە من گۆڤەندم خۆش دەوێ کوڕی مامە شێروانە بۆ ئەحمەد فەرهادی هاوشۆ لێرە میوانە پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چاوم کاکە مەڕوانە چاوم کاکە مەڕوانە. ئەی لەبەر ئێو بەژنە دەمرم دەرد لە ماڵم لانە هەمووی لە خەفەتی تۆ دڵم بووتە هێلانە تۆ بکەن جێم بێڵی مەیکە کارێ جێلانە تۆ نەکەی بە جێم بێڵی نەیکەی کارێ جێلانە تاکەی لە دووری باڵات بیکەم بەو قوڕ پێوانە وەک فەرهاد لە بۆ شیرین بکەومە ئەو چێوانە لەگەر مام سەیدی دەیڵێم زۆر مەرەقی ئێرانە. های بەین و بەینەڵا جوانە دەوای دەردەکەم شیلان ئاوات و ئارەزوومە لیمۆت بگرم بە چەنگان دەبڕۆ لە من عەرام بیار وەک شەراب لە شێخان هیچ قەولی ڕاستت نەبوو غەیری درۆ تەفرەدان خودای بۆ خۆی دەزانێ لێ جوانە بەینی مەکان هێمن بن لە شەی لێرە سوکسک لێدە بە خاوکان پایەدار بێ ڕەزا دانیشتووی نەشان بەشان لەگەڵ ئەمە بەندۆیمە پایەدار بێ خوایە دەیڵێ وەک عەلی خەندان بەخوا دەڵێی بەهەشتە خاکی مهابات و بۆکان خاکی مهابات و بۆکان. هەی لەبەر ئێو چاوە دەمرم دەرد لە ماڵم ماپەر غەریبم دێوانەمە تیرت لێم بوو کاریگەر غەریبم دێوانەمە تیرت لێم بوو کاریگەر هەلەبەر ئێو لێوە دەمرم ئێم مەستە بوویتە تایگەر بێ بەڵا بێ مام سەید پایەدار بێ سەید دەیڵێم بەندی کاریگەر دەیڵێم بەندی کاریگەر ڕاستە هەر وەک بەهەشتە بەڵام بۆ دەچێ وێندەر بەڵام بۆ دەچێ وێندەر. ئای لە بەراو زولفەی دەمرم ڕەشەت دەڵێی ڕەشمارە لە بەراو مەمکەی دەمرم خڕەت دەڵێی هەنارە سەر تۆپە لە هەولێرێ دەوای دەردەکەم زارە لە بەراو مەمکەی دەمرم دەڵێی تۆپی بلیارە غەم لەشکری هیناینە بۆ سەربەندەی بێچارە ئێسقان جیا دەکاتەوە چاوی دەڵێی مشارە پایەدار بێ ئەڕکان پایەدار بێ ئەڕکان دەمێنێ ئەو یادگارە من ئەڕکانم خۆش دەوێ ئەو خوایە ئاگادارە بۆ وەیسی مەرزانی دەیڵێمەوە دووبارە ئەمە نانە کەلی زەفتی کەللە و نەوارە ساڵیادی ڕەزایە لێیدەن بۆ ساز و تارە لەگەڵ ئەمە بەندۆیمە بەندی دەڵێی ڕکبارە مەهاباتم پێخۆشە ئەو خوایە ئاگادارە تۆ یاخی ناناسی لەو شارەی چەند بێزارە لە هەولێرێ بێزارە.